خانووکرین لە ئەوروپا بە پارەی بانك هیوادارم ڕێیەکی ڕۆشنمان بدەیتێ. ڕێی ڕۆشن ئەمەیە برابڕزەکەم. لە هەر بانقەیەکی جیهان بیکڕی کە مادام بە ڕیبایە بۆ جائزنی و حرامە و بشتی تەناوی حرامە سێبەرەکەشی حرام. خۆت توخنی ئەو ڕیبایە مەکەون بە هیچ شێوێ. ئێوەگەر لە کوردستانە خەڵک فتوای بۆ نەدانە و توخنی ئەو ڕیبایە نەکەوتنە خۆیان مەجبورە بن ڕێگایەکی ترتان بۆ بگرنە بەر. کە نەکەون لەناو ڕیباکەوە. بەڵام ئەم خەڵکە خۆیان ڕابە دەم ڕیباکەوە تەمەەوەن ڕیباکە زیاترەکە. خانووکردنیشت ضروری نییە بە پارەی حرا مەیکە ئەوە ڕێی سەریح و واضح و دلیلی خوای پەروردگار کە لەسەرەتی و خی گەورە فەرمی ئەو کەسەی کە ڕیبا وەرەگرێ با عللانی حرب بکە لەگەڵ خی گەورە. ئابزانم ئەتوانی عللانی ئەو حرب بکەی بەرامبەر بەخوای گەورە نعوذ بالله.